ئێستادا بەهۆی ئەو پێشکەوتنە بەرچاوەی لە بواری تەکنەلۆژیای زانیارەکان هەیە، میدیای نووسراو ئەتوانم بڵێم پاشەکشەی کردووە، بەڵام یعنی بایەخی هەر ماوە، چونکە دواجار تۆ ئەو بابەتانەی لە ئینتەرنێت وەریەگری تایپی ئەکەیت یا بڵین پرێنتی ئەکەیت ئەی خوێنیتەوە، بەڵام بمانەوە ئێمە لە سەردەمێک کاژین پێڵین سەردەمی مەڵتیمیدیا، واتە دەنگ و ڕەنگ. ئێستا دەنگ و ڕەنگ جێی بە بابەتی نووسراو، بە میدیای نووسراو لێژ کردووە. یانی خەڵکی ئەیانەوێت ئەو شتانەی کە ئەیخوێننەوە زیاتر تەزەوقی کەن بەوەی کە بە دەنگ و ڕەنگ، بە جووڵە، بە حەرەکە بیبینن. لە زوو ئەم پاشەکشەیە هەیە لە لەم باسێک کە جنابتان دەستانەوەتێ، پێم وایە لە کەم ڕۆژ بە ڕۆژ لە پاشەکشەیە. ئەمە جێگەی نیگەرانێکی گەورەیە. ئێستا بۆ نمونە هەتا لە وڵاتانی پێشکەوتوو کابرا سەفەرەکە لە جانتەکەی دوو کتێبی پێ سەرەکەی هەر لەناو پاسەکە، لەناو میترۆکە دەستەکە بە خوێندنەوە. ئەمە خۆی لە خۆیان لێش و دڵخۆشکەریەک هەیە، وردە وردە خەریکە ئەم جسر ڕەت دەکاتەوە بە ئێمەوە لە دەرەوە. بەڵام ئەمە خۆی هۆکار زۆرە، هۆکار زۆرە بۆ ئەمە. لەوانەیە وەختی خۆی خۆت دەزانی لە هەڵاتووی بگرە هەتا ئەکو هاتە سەر هەرێم و ئەو هەموو جەدید و گۆڤار و ڕۆژنامانە دەرەچوو. بۆ ئەو عانە وەزارەتی ڕۆشنبیری هەر هەڵەسا بە دەوری خۆی، حکومەتیش هەروەها چەندها جەدید و گۆڤاری خۆی بوو بژی بۆ تەرخانەکردن بۆ دەستی نووسەرانەکەی بۆی. بەڵام بەداخەوە ئیتر وردە وردە ئەوانەش پارەکەیان بڕا، کە بودجەکەیان بڕا، تەبەن ئەو تاقەیش وردە وردە نامێنێ. خەڵک ئەمڕۆ گەنجیش وەکو جەناب لە دەستی نووسەرانی گۆڤارێکە، ئەگەر بێت و هاوکاری ئەوە نەکەن توانی بە پاسەکە بڕۆی بۆ ئیدارەکە و بگەڕێیتەوە و ئیش و کاری خۆتی پێ بکەیت، تۆش ناتوانێ و عیشقە بۆی نامێنێ. ئەمە خۆی لە خۆیان بەڕاستی دەوری سەرەکی هەبوو. بەڵام پێم وایە بەشی خۆی هەر ماوە. من یەکێکم لەوانەی ڕۆژانە، نازانم جەنابتان ملاحەزەتان کردبێ، هەر وەکو گۆڤار هەولێر ژێشێتە بابی ڕۆژنامەوە. بەیانیان کە دەبینم کەیم بۆ چایخانەی شەعب، سەیرەکەم بیسی خەڵک وەستاون، لێیان پرسم چیەکەن بەم بەیانی هاتوون زووە بۆیانە، ئەڵێ چاوەڕێیەکەین جەریدەی هەولێر بکا. کەی باوەشی پیاکەی تر نییە، شەڕە لەسەری بۆ نموونە. ئەمەش خۆی لە خۆیان دڵخۆشکەرەیە بەڕاستیەکەی. گاندی وتەیەکی زۆر زۆر جوانی هەیە لەسەر ڕۆژنامە، ئەڵێ هەر میللەتێ ڕۆژنامە نەخوێنێتەوە من بە نەزانی دانێم. بە میللەتەکەی ئەڵێ تکایە هەموو بەیانێک کە هەڵسان با هەریەکەتان ڕۆژنامەیەکتان بەدەستەوە بێ بیخوێننەوە، ئەو کاتە کە ڕۆژنامەتان خوێندەوە یەکێتی ئەیەن بە من، منیش دواجار بە دوو مانگ سەربەستی ئەیەم بە هەمووتان. ئەوە بوو هەر لە ڕوانگەی ئەو خوێندنەوەی ڕۆژنامانەوە و دنیای ڕۆژنامە و دنیای کتێبەوە وای کردنیە کە گاندی بە شێوەیەکی زۆر تایبەتمەندانە نییە لە ڕێگەی پەیڤە جوانەکانیەوە سەربەستی بەدەست بێنێت. بەداخەوە لە وڵاتی ئێمەیا هیچ شتێک واتای خۆی نەماوە، هیچ شتێک گرنگی پێ نادرێ، چ جای ئەوەی ڕۆژنامە. یانی ئەگەر تۆ سەرنج بدەیتە وڵاتانی دنیا بە وڵاتە دراوسێکانیشمانەوە، هەموو بەیانە کە لەدایک بوونی ڕۆژێکی نوێیە، ڕۆژنامێکی تازە کە لەدایک گەبێت ئەچێتە ناو درگای هەموو ماڵێک بۆی تەواوی کار ئەو کەسایەتی ناو ئەو ماڵە و تاکی کۆمەڵگا بتوان لە ڕێی ئەو ڕۆژنامەیەوە هەموو بابەتە هونەریەکان و بابەتە سیاسی و ڕامیاری و کۆمەڵایەتیەکان بخوێنەوە نیە دواجار سوودی لێ وەرگرن، بۆی دواجار ئەمە وا ئەکات مەسەلەی ڕۆژنامەوانی هەموو تاکێک لە بواری مەعریفەیا خۆی ببینێتەوە. سەبارەت بە ڕۆژنامە و کاری ڕۆژنامەگەری لە دێر زەمانەوە تا ئێستا، تەبعەن بەهۆی پێشکەوتنی تەکنەلۆژیا ئێستا گۆڕانکاری تێکەوتووە، ئێستا خەڵک زیاتر ڕەغبەتی لە متابعەکردنی تۆڕە کۆمەڵایەتیەکان و ئەو ئەکاونتە ئەلیکترۆنیانەیە کە زانست و زانیاری تیا، بەڵام بەداخەوە ئەوانیش وەکو پێویست سوودیان لێ وەرناگیرێ. ئەتەرنێت وەکو پێویست وەکو سەرچاوەیەکی زانستی گرنگ سوودی لێ وەرنەگیراوە، بەڵکو بۆ مەبەستی ناباش و ناپێویست و نائەکادیمی نازانستیانە بەکارهێنراوە. بەداخەوە ئەویش هۆکارەکەی ئەوەیە ناوشیاری کۆمەڵگاکەمان لە ئاستی پێویستدا وشیار نییە بە ڕادەیەک کە ڕۆحی تامەزرۆ و تینووی زانست و زانیاری بێ. بەڕاستی پاشەکشەی ڕۆژنامەی نووسراو یا بڵین بابەتی نووسراو زۆر هەڵە خەتەرە چونکە وا ئەکا نەوەیەک نەوەیەک دروست بێت کە تەنها سەیری شتی تەرفیهی بکەن واز لە بابەتە جدیەکان بێنن ئێمە بمانەمان نەمانەوێ ئەو شتانەی کە مەعریفین و کە background ن لە بابەتی نووسراوە هەن لە میدیای نووسراوە هەن ئێمە کە هەر چوینە سەر multimedia کە هەر دەنگ و ڕەنگ بوو لەویا tone ی ئەوە لە دەستین کە شتە جدیەکان ببینی. میدیای ئەلکترۆنی زیاترە. وتم پاشەکشەیەک هەیە لە میدیای نووسراوە، بەڵام ئەگەر سەرنج بەی لە وڵاتە پێشکەوتووەکان بە تایبەتی ئەوەی من ئاگدارم لە کۆریا لە وڵاتانی لە زۆر وڵاتی ئەوروپیا ئێستش کتێب پێگەی خۆی ماوە ینی خەڵکانێک کە سواری شەمەندەفەرە بن ڕۆژنامە و یا سواری پاس من ڕۆژنامە و کتێب بخوێنەوە بەڵام بەداخەوە لێرە یعنی ئێستا من بۆ نمونە بچۆ بەلای ئەو کتێب فرۆشانە یا ڕۆژنامە فرۆشانە ئەوان بە ئاشکرا باسی ئەوەکەن کە بازاریان نییە کە میدیای نووسراو وەک جاران خوێنەری نییە. ئەم پاراستنی پێگەیە بە چی ئەکرێ؟ ئەم ڕۆژنامە و گۆڤارەی جەنابت دەڵێی خۆ لە خۆیەوە نایەتە سەر بوون، نایەتە سەر ئەوەی کە بێتە بەردەستی خوێنەر. ئەمە غێر ستافێکی نووسەری ئەوێ، وانیە ستافی سەرۆکی ئیمتیازی ئەوێ، بەڕێوەبەری نووسینی ئەوێ. وەکو ئەرزم کردی ئەمانەش پێویستیان بە بینایەک هەیە، پێویستیان بە بوجدە هەیە، پێویستیان بە کۆمپیوتەر، پێویستیان بە کۆمەڵێ شت هەیە. ئەگەر بێت و دەعمێک هەبێت، دەعمێکی کەمیش بێت لە وەزارەتی ڕۆشنبیری کە مەعریە زیاتر بە ئیشەکە، من پێم وایە ئەمە پێگەی خۆی پارێزی و وردە وردە دەتوانێت وەکو پێی وەکو جاران لەسەر پێی خۆی بوەستێ. وەڵایی من تەسەورەکەم یانی لە هەموو شتێکا لە دنیا ئەمانە مەسەن تۆ پێگە پاراستنی خۆت ئەگەڕێتەوە نییە بۆ کۆمەڵێ هۆکار هۆکاری یەکەم ئەوەیە نییە چۆن ئەو کۆمەڵگایە ڕاکێشیتە ناو بوارەکەتەوە بۆ نمونە میدیایەک یەت چەند ڕۆژنامەیە دەرەکات تۆ بێت نییە بە شێوەیەک ئەم ڕۆژنامەیە بڵاو بکەیتەوە بە شێوەیەک پەرەی پێ بەی بە شێوەیەک کۆمەڵێ بابەتی جوانت هەبێ کە کۆمەڵگا ڕایکێشیتە نیە ناو بوارەکەتەوە کە کۆمەڵگا ڕایکێشا دواجار هەر تاکێک ڕۆژنامەیەکی بەدەستەوە بوو واتە ئەو میدیایەش هەستەکەی نییە لەسەر بناغەی خۆی خۆی دروست کردووەتەوە و پێگەی خۆی داکوتیوە. پێویستە کەناڵەکانی ڕاگەیاندن خوێنەرانمان تاکی کورد ئاشکەنەوە لەگەڵ ڕۆژنامە، لەگەڵ بڵاوکراو و لەگەڵ گۆڤار. چۆن ئاشکەنەوە؟ بەوەی کە لە ڕێی کەناڵەکەیانەوە، لە ڕێی میدیاکەیانەوە ڕۆژنامە و گۆڤار و بڵاوکراوەکان خۆشەویست کەن لە بەرچاوی خەڵک.